راگەیاندنی دەبیرخانی کمیتەی ناوەندی کۆمەڵا سەبارەت بە دیداری حزبی دەموکراتی کوردستان و کۆمەڵا. ڕۆژی شەمە یەکی مەنگی سەرماوەز هەیئەتێکی حزبی دەموکراتی کوردستان بە سەرپەرستی کاک مستەفا مەولودی جێگری سکرتێری گشتی حزب سەردانی مەقەڕی ناوەندی کۆمەڵایان کرد و لەگەڵ هەیئەتێکی کمیتەی ڕێبەری کۆمەڵا بە سەرپەرستی ئیبراهیم عەلیزادە دەبیری ئەوەڵی کۆمەڵا کۆبوونەوە. لەم کۆبوونەوەیدا سەرەتا هەردوو لا هەڵسەنگاندنی خۆیان بۆ بارودۆخی سیاسی و کۆمەڵایەتی ئێستای کوردستان و ئێران باس کرد. بۆ چوونەکان لە یەکتر نزیک بوون و ئاڵوگۆڕی بیرووڕا هەڵسەنگاندنەکانی دەوڵەمەندتر کرد. بابەتێکی دیکەی کۆبوونەوەکە باسکردن لەسەر ئەو ئەگەرانە بوو کە چاوەڕوان دەکرێت لەسەر بەستێنی گۆڕانکاریەکان لە ئاستی سەراسەریدا لە کوردستان بێنە ئاراوە. هەردوولا باری سەرنج و بۆچوونی خۆیان لەسەر ئەم بابەتە باس کرد و تەئکیدیان کردەوە کە پێویستە بە ئامادەیی و بە وشیاریەوە بەرەوڕووی ئەو ئەگەرانە ببینەوە و لەو پەیوەندەدا بواری دیاریکراو بۆ هاوکاری لە پێناوی سەرخستنی خەباتی جەماوەری و کەمکردنەوەی ئێش و ئازارەکانی خەڵک لەدەست نەدەین. دوایین بەشی گفتوگۆکان باز لەسەر بارودۆخی ئەمنی هێزە سیاسیەکانی ئۆپۆزیسیۆنی نیشتەجێ لە هەرێمی کوردستان بوو. لەسەر ئەم بابەتە بڕیاردرا پەیوەندیەکی کاراتر لە پێناوی پوچەڵکردنەوەی پیلانەکانی کۆماری ئیسلامی ئێران لە نێوان هەردوولا دابەمەزرێ و وردەکاریەکانی قسەی لێکرا. دەبیرخانەی کمیتەی ناوەندی کۆمەڵا ڕێکخراوی کوردستانی حزبی کۆمونیستی ئێران دووی سەرماوەزی 1399 هەتاوی.